یعنی من بۆ خۆم بۆ خۆم شادەی ماستەرم هەیە بەکالۆریۆسم هەیە شادەی ئینگلیزیم هەیە کاتێک ئەمەوێ بچم لە شوێنێک ئیش بکەم بە کرێکاری وەرتەگرێ کرێکارەکەش چییە؟ کرێکارەکەش ئەبێ واستەتە بێ یعنی بە بێ واستە بوونی نییە شەهادەی ماستەر ئەڵێ شەهادەی ماستەرم هەیە ئەڵێ من کرێکارم ئەوێ کرێکاری ئەوێ کوڕێکی مەسولێک کوڕی خزمێکی خۆیان کەسێکە تەمەنی حەڤدە هەژدە ساڵە ئەیهێنێ ئەیخاتە ئەیخاتە مەسول بەسەر تۆ یعنی من تەمەنم 38 ساڵە باوکی خۆم نەبینیوە کوڕی ئەنفالم باوکم ئەنفالە خاڵۆم ئەنفالە مامم ئەنفالە کەس و کار هەمووی ئەنفالە یعنی ئێمەش دەرچوین وەکو قەزا و قەدەرێک دەرچوین خزم و کەسوکارمان هەموو چووە نوگرە سەلمان لەوێ گەڕانەتەوە کۆمەڵێک یعنی هەمووی هەمووی ئەنفالە ئەوەی کە دەرچوو بێ ئێمە لەبەرەوەی من تەمەنم سێ ساڵ چوار ساڵ بوو ئەو کاتە بۆیە دەرچووم دایکمیش خەریک بوو ئەنفال بێ لە ئەنفال گەڕاوەتەوە یعنی کە ئێمە دانامەزرین پارە بۆ ئێمە نییە بودجە بۆ ئێمە نییە 100 نەفەر یعنی 110 نەفەر 111 نەفەر بودجەی بۆ نییە بەڵام ئەتوانێ 600 نەفەر لەولا بۆ ئەو دامەزرێنێ و هەزار لەوێ بۆ ئەو دامەزرێنێ و نازانم چەنێکی تر خانەنشین کا بۆ ئەوان پارەیە بەڵام بۆ ئێمە نییە. بێگومان جیاوازی لە ناوچەکانەکە، جیاوازی لە کەسەکانەکە، جیاوازی لە هەموو شێوازێک یانی ئەمان بریتین لە جیاوازی ما حکومەت ئایدی خۆت نەبی خۆی نەبی چیت بۆکە هیچ. حکومەت کاتێک کە دامەزراندنێکیش بکرێتەوە بۆ نمونە چیەکە برادەرێکی خۆم لە چەمچەماڵ بۆ خۆمی باس کرد مامۆسایەکی برادەری خۆم وتی کاتێک لە سایلۆکە کۆمەڵێکیان دامەزراند وتی دوو لینکیان دانابوو لینکێ دانانێ بڵێ سیڤیەکانتان بنێرن وتی لینکێکی حیزبیەکە بوو لینکێکی کەسە عامەکان ئەوەی حیزبیەکە بوو دامەزرا ئەوەشی خەڵکە عامەکە بوو ناوتان ناتەوە دوو سێ نەفەر دامەزرێن بۆی بڵێ وەڵا ئەمە بەواسە نەبوو خۆی بۆمی باس کرد وتی خێزانەکەی من لە سایلۆکەی چەمچەماڵ دامەزرا بەوەی کە بە لینکی حیزبی وتی دوو لینکی دانابوو لینکێکی حیزبی لینکێکی خەڵکە عامەکە خەڵکە ڕەش و ڕوشتەکە ئەوانەی کە ئێمە واستەمان نیە بۆ نمونە مەسولێک ناناسی یاخود تەبیعەتت ناگرێ بچیتە لای مەسولێک بچێتە لای ئەم دز و جەردانە واستەت بۆ بکەن ئەوەی هەمووی. ئێمە چەند ساڵە کە خوێندنمان تەواو کردو ئێمە لە ماڵەوە دانیشتوین و ئێمە لە چەندین دەرگامان داوە بەڵام هیچ وڵامێکمان وەرنەگرتووە. زۆر جار هەنێ بەڵێنمان پێدرێ، بەڵێنی ڕووکەش و ئەویش هاتووە و ڕۆیشتووە. ئەوەی لەم وڵاتەیا حسابی بۆ نەکرێت کەسوکاری ئەنفال و شەهید و ئەو کەسانەن کە قوربانیان داوە. دەرچووی پەیمانگام و چەند ساڵە وانەبێژم، ئیستا ئێمە لەگەڵ ئەوەی کە وانەبێژین خەریکە ئەوەیشمان پێ ڕەوا نابینن. ئێمە ئەوەیشمان پێ ڕەوا نابینن. ئێمە هەر هەمیشە ترسی ئەوەمان هەیە بەیانی یەکێ میلاکی بێتە شوێنمان یەکێ بێ دەرمان کەن یان بە بیانووی ئەوە بڵێن ئێوە بڕوانامەکەتان پەیوەندی نیە بە پەروەردەوە لەوە زیاتریان لێ چاوەڕێ ناکرێت چونکە ئەم حکومەتە بناغەکەی وایە بناغەکەی وایە کە تۆ شتێکە بناغەکەی وابێ نازانم ئەبێ چاوەڕێ چی لێ بێگومان ئەمان هەر شتێک کە ئەکرێت جارێ ئەمان بۆ دەوروپشتی خۆیانە بۆ کەسە حزبیەکانی خۆیانە ئێمەش لە دەرەوەی ئەو بازنەی واناین ئیتر لەبەرئەوە هیچ شتێک شملی ئێمە ناکا و بۆ ئێمە هیچ ناکرێت داواکاری ئێمە داواکاریی زۆر زۆر سادەیە ئێمە داوای مافی خۆمانەکەین ئێمەش وەک هەر کەسێکی تر لەم وڵاتەیە کە ئێمە قوربانیمان داوە داوای ئەوە کەین ئێمەش دابمەزرێین یانی لانی کەم کە ئەمە مافێکی زۆر زۆر سەرەتایی خۆمانە کە دابمەزرێن بەڵام بەداخەوە جوابی ئەوەشمان نادەنەوە.